بینەدەن یادید و خۆشەویستی کورتکانناڵم کاتە و گشت کاتێکتان باش. دوو ساڵەمە بەر و لا ڕۆژی حەفتەی خەرمانانی ساڵی 1392 هاتاویدا ڕژیمی کۆنەپەرست و دژە کوردی کۆماری ئیسلام ئێران بە موشەکی قەدەغەکراوی دوورهاوێش بنکە و بارەگای دەفتەری سیاسی و قەڵای دیموکراتی لە شاری کۆی باشووری کوردستان کرد ئامانج. ئەو هێرشەی ڕژیمی ئیسلامی ئێران لە کاتێکدا بووکە کومیتەی ناوەندی حیزبی دیموکراتی کوردستان لە کۆبوونەوەی ئاسایی خۆیدا بوو. بەهۆی ئەو هێرشەوە بەداخێکی گرانەوە کۆمەڵێکی بەرچاو لە تێکۆشەرانی حیزبی دیموکرات لە ئەندامانی کومیتەی ناوەندی کادر و پێشمەرگە بەوەجەکانی حیزب شەهید بوون و بوونە قوربانی هێرشی تروریستی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران. حیزب دیموکراتی کوردستان و بزوتنەوەی ڕزگاری خوازانەی گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بە درێژایی دەیان ساڵی ڕابردوو کراوەتە ئامانجی هێرشی موشەکی و ترۆر و تۆقاندن و ڕەشەکوژی. بەڵام سەرڕایەوەش هەتا ئێستا لەسەر ڕێچکە و ڕێبازی خەبات و تێکۆشان بۆ ڕزگاری گەلەکەی بەردەوامە و لە داهاتوشدا بە گەڕووتینێکی زیاترەوە بەردەوام بێت. بۆ بەرنامەی ئەمڕۆمان میوانداری زۆر بە ڕەد و خۆشەویست دکتۆر کوێستان گاردانی ئەندامی کومیتەی ناوەندی و بەرپرسی پەیوەندە نێودەوڵەتیەکانی حیزبی دیموکراتی کوردستان لە دەرەوەی وڵاتمان کردووە. باواتەی بەنامەکەمان جێگەی پەسەند و ڕادامەندی ئەوە یاردوو خۆشەویست بێت. زۆر بەڕەد و خۆشەویست دکتۆر کوێستان بەخێر بێی بۆ بەرنامەی دیالۆگ. زۆر سپاس کاگازات، سپاس لە جەناب ئوستافی کورکانەڵ و لە ڕێگای ئێوەشەوە سڵاو دەنێرن بۆ بینەرانی کورکانەڵ. گەلێک سپاس. لە کات شارەوە نییە کە هێرشی لەو چەشنە و موشەکبارانی بنکە و بارگەکانی حیزبی دیموکراتی کوردستان بە درێژایی ماوەی 41 ساڵ شەڕی نێوان گەلی کورد و حیزبی دیموکرات لەلایەک و ڕژیمی کۆنەپەرستی کۆماری ئیسلامی ئێران لەلایەکی دیکەوە لە نەوعی خۆیدا ڕەنگە جاری یەکەم و هێرشێکی نمونە بێت. هێرشێک بە موشەکێکی دوورهاوێش یا بە چەندین موشێکی دوورهاوێشی قەدەغەکراو کە بە درێژایی تەمەنی ئەو ڕژیمە لە هیچ شوێنێک بەکاری نەهێناوە، بەڵام لەسەر بنکە و بارگاکانی حیزبی دیموکراتی کوردستان تاقی کردەوە. خاتوو کوێستان، وەکو لە پێشەکەشدا باسم کرد، حیزبی دیموکراتی کوردستان و بنکەی سەرەکی دەفتەری سیاسی حیزب کە بریتی بوو لە بنکە و ئۆرگانەکانی دەفتەری سیاسی و کومیتەی ناوەندی و چەندین ئۆرگانی دیکەی حیزبی لە شاری کۆیە کرانە ئامانج. پرسیارەکە لێرە ئەوەیە، بۆچی حیزبی دیموکرات ئاوا دەکرێتە ئامانج؟ حساسیەت و هەستیاری ڕژیمی کۆماری ئیسلامی ئێران بەرامبەر بە حیزبی دیموکرات لە چی وەستا چاواگرێ؟ هاوکات، ئەگەر بفەرموو ئەگەر ئیمکان هەبێت پێناسی جەنابت بۆ ڕووداوی حەفتەی خەرمانان چییە؟ لە ڕاستیدا زۆر فاکتەر هەیە کە دەتوانین ئیشارەی پێ بکەین. یەکیان فاکتەرە نیونەتەوەییەکان لەسەر ئێران، یەکیان دەتوانین فاکتەری نێوخۆیی ئێران بێ، ئەوە پاشانی چالاکی و فعالیەتی حیزبی دیموکراتی کوردستان و جێگە و پێگەی لەسەر لە نێوخۆی ڕۆژهەڵاتی کوردستان. ئەگە زۆر بە کورتی باسی لە کەس شاراوە نیە، ئەم بەخۆشیەوە ماس مدیا ئێستا کارێکی وای کردووە کە خەبەرێک دەبێت هەموومان ئاگادارین و لازم ناکە خەبەرەکان لە بەحسێکی ئاوادا لە توێژێکی ئاوادا دووپات بکەینەوە. بەڵام دەزانین کە لەو هەلوو مەرجەیدا ئێران لەباری نیونەتەوەیەوە لە ئەمریکا لە بەرجام هات کۆ دەرێ، هاوکات دەستی کەمتر ببووە، ئەمریکا و هاوپەیمانانی کارێکی وایان کرد بوو کە گوشارێکی زۆر لەسەر ئێران بێ، لە لوبنان، لە سووریا، لە عێراق وردە وردە ئەو جۆرەی کە دەیهەویست دەستی نەیدەتوانی بڕوا یان بەرتەسکێکی ئیحساس دەکرد، ئەوە فشارێک بوو بۆ کە زۆر درێژە دادڕی نەکەم لە فاکتەرەکان و بەوردی پچمەنی و خاڵەکانی دیکە لە نێو خودی ڕۆژهەڵات ببوورە. لە نێو ئێراندا فشارێکی زۆری خەڵکی لەسەرە، خەڵک متمانەی بە دەوڵەتی جمهوری ئیسلامی نەماوە لە باری ئابووری و لە باری کۆمەڵایەتیەوە، ڕۆژ بە ڕۆژ خەڵک زیاتر لە ناڕەحەتی و لە ژێر فشاردایە.
جناحەکانی نێو کۆماری ئیسلامی دام و دەزگاکانی لە نێو خۆیدا لەڕووی لە کێشەدان بۆ خۆی شەڕێکی نێوخۆیی هەیە. هەمووی ئەوانە لەلایەکی دیکە ئەم ئاڵۆزیانەی جمهوری ئیسلامی وای کردووە کە ئەوە لە ڕووی بێهێزیە، نەک لە ڕووی ئەوەی کە هێزێکی تەواوی هەیە، بەڵکو لە ڕووی بێهێزی و ئاڵۆزی نێوخۆیە کە وەپەلەقاژە کەوتۆ دێهێرش دەکاتە سەر خاکی وڵاتێکی دیکە. بەڵام بۆ حیزبی دیموکراتی کوردستان، حیزبی دیموکراتی کوردستان هەر لە دوای کۆنگرەی چاردە هەموومان دەزانین کە بە فکوسێکی زیاترەوە سرنجی داوەتە سەر ڕەهەندە جیاوازەکان. دیارە هەر لە مێژوو حیزبی دیموکراتی کوردستانەوە حیزبی دیموکرات ئیمانی بە خباتی فرەڕەهەندی هەبووە، بەڵام بەپێی هەلومەر زۆر جاری وا بووە کە ئەو هەلومەرجە وای هەر سنگاندووە و هاتۆتە پێشێک کە دەبێت دفاعێکی لە خۆی بکات، شەڕی چەکداری زیاتر تەرجیح دراوە. لە زۆر باری دیکەوە بەپێی هەلومەرج مەسەلەن بڵێن لە دەورانی ئەو کاتی کە ئازادانە بۆ ماوەیەکی زۆر کەم لە نیوخۆی وڵاتدا بوو کاری ئۆرگانیک و ئیداری و ئەوانەی هەبوو، پس بەپێی هەلومەرج حزبی دیموکرات ئەو خەباتە فرەڕەهەندی و بەرچاوگرتووە. بەڵام لە دوای کۆنگرەی چاردەوە بۆ دەزانین کە مەودا یان مەجاری یان پێویستی بە ئەو شەڕە چەکدارییە نەبووە یان مەجار نەبووە، زیاتر فوکوسی خستۆتە سەر خەباتەکانی دیکە وەک خەباتی فرەڕەهەندی، بۆ نمونە خەباتی مەدەنی و فەرهەنگی. و ئەوەش چەندین جار لە بەحسەکانی دیکەشدا من ئیشارەم پێکردووە، لازم ناکە ئەو چاوەڕوانی هەبێت کە هەموو خەڵکی کوردی و ڕۆژهەڵات ئەندامی حیزبێکی سیاسی بێ، بەڵام لە زۆر بواری دیکەوە دەتوانێت فعال بێت. لێرەدا ئەو بۆچوونی حیزب، ئەو پشتیوانیکردنی حیزبی دیموکرات لەو سیاسەتی فرەڕەهەندیە، لەو خەباتی فرەڕەهەندی وای کردووە کە کۆمەلگای ڕۆژهەڵاتی کوردستان بۆ لای خۆی ڕابکێشێ، کە کۆمەلگای ڕۆژهەڵاتی کوردستان ڕوو لە حیزب کوردیەکان بگشتی و حیزبی دیموکرات بە تایبەتی دەکا ئەوە وا دەکا کە جێگە و پێگەی ئەو حیزبە لە نێو خۆیدا نیو ڕۆژهەڵاتی کوردستاندا زیاتر بێت. بۆیە جمهوری ئیسلامی حیزبی دیموکراتی بە حیزبی ئەمڕۆیی، بە حیزبی خەڵک، بەوە جێگە و پێگە جەماوەرەکەی زانی و ویستیوتی لەو بارەیەوە زەربێکی تەواو لێ بدا، هاوکار ویستیوتی پەیامێک بدا بە دەوروبەر کە ئەگەر بە وڵاتانی دەرەوە ناوێرم یان ئەگەر ناتوانم ئەو جۆرەی لەگەڵ ئێوە بەخاتری هیندێک چوزانم ئەو ڕەوابیتە دەوڵەتیان نیو دەوڵەتیانی لەگەڵ یەکتریان هەیە نەیتوانیەوە بە ئەمریکا و بە ئیسرائیل بوێرە لەوێ، نیشان دەدا کە توانایی هەمچون بەکارهێنانی هەمچون موشەکێک یا ئەو جۆر هێرشانەی هەیە. بۆیە لەو بینەدا حیزبی دیموکراتی کوردستان دەبێتە ئامانج، و من ئەم کارەساتە ئەم موشەک بارانە بە تێرۆرێکی سیاسی بۆ سەر ناوەندی بڕیاردانی حیزبی دیموکراتی کوردستان دەزانم، بە پێچەوانەوە کە هیندێک خەڵک بە حملەیەکی نیزامی دەزانێت. من پێم وابێ جمهوری ئیسلامی زۆر باش دەزانێت کە لەبارەی نیزامیەوە حیزبی دیموکراتی کوردستان یا ئەحزابی دیکە لە تارابگە یا ئەسەن بە گشتی ڕەنگ بێ ئەوە ناخۆشیش بێ کە ئینسان ئاماژەی پێ بکات یان بەڵام دەبێت قبولی بکەین کە لەبارەی نیزامیەوە جارێ نەتەوەی کورد لە هیچ پارچەیەکی کوردستان نەگەیشێتەوە ئاستی کە شەڕە موشەک بکات لەگەڵ دەوڵەتەکانی مەرکەزی و بەتایبەت ئێران کە ئەو جۆرە موشەکانە ئەسلحانەی هەیە. بۆیە هەدەفی تەنیا لە بەینبردنی ناوەندی بڕیاردانی حیزبی دیموکراتی کوردستانی هەبووە بە خاتری ئەو جێگە و پێگەی لە نێو کۆمەلگای ڕۆژهەڵاتی کوردستاندا هەیەتی. بەڵێ، بەڵام شوێستان خانم، ئێمە ئەگەر بڕێک بە مێژووی نە زۆر دووری حیزبەکەمان ناپچینەوە، بە مێژووی سەردەم و لانی کەم لە دوای دەستپێکی شەڕی چەکداری و خەباتی ئاشکرای حیزبی دیموکراتی کوردستان توی بەڕژیمی کۆماری ئیسلامی ئێران و بە تایبەت لە مانگی خەرماناندا، حیزبی دیموکرات بەڕاستی دەبێ مانگی خەرمانە نایبنێ مانگی شەهیدانی خۆی، یعنی کارەساتی یەکجار زۆر گەورە بەسەر حیزبی دیموکرات هاتووە. شەهید بوونی ڕێبەرانمان، شەهید بوونی چەندین کادر و پێشمەرگەمان، موشەکبارانی قەڵای دیموکرات، ئیعدامی تێکۆشەرانی بزووتنەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان. ئەم کار و کردەوانی کۆماری ئیسلامی تاجەندە تاثیریان لەسەر بزووتنەوەی کورد و حیزبی دیموکراتی کوردستان بلەخەسە بووە. ئەوە ڕاستە کە ئەو جۆرە کارە ساتانە لەگەڵەوەی کە ئەتۆ کادری زۆر بە ئەمەگو بتوانە بە ئەزمون لەدەست دەدەی
لەگەڵەوەی کە جێپڕکردنەوەیان وەکو پۆستران بێ ئاسان بێت. فەرز بکەین کە مەسەلەن تۆ ئەندامێکی کۆمیتە ناوەندی لەدەست دەدەیت، جێگرێکت هەیە جێی دەگرێتەوە یان جێگرێکت لەدەست دەدەی، بە هەر حاڵ ئەو سیستەمە بەڕێوەبەریە هەیە کە وەک پۆست پڕ دەبێتەوە. بەڵام ئەوەی کە لەباری ئیداریشەوە ڕەنگ بێ لە ماوەیەکی زۆر کووردا، هەروەکی دیتمان لە دوای ئەم کارە ساتەی حەفتەی خەرمانان دیتمان کە حیزبی دموکرات بە پێی ئەو ژینگەی ئێستا تێیدا، منزورم لە ناوەندی بڕێ مرکزی حیزبی دموکراتە، مرکزی بەڕێوەبەری ئەو جۆرەی کە تێیدا هەروەکی بۆ خۆشت لە پێشەکەیەکەیدا باستان کرد کە ئۆرگانی جیاواز لە دەوریەکن و بگرە بنەماڵەکانیشی تا ڕادەیەکی زۆر بە شەرایە بە پێ شەرایەتی ئێستا لە دەوروبەری وێدەژیت، پس ئەتۆ هەم کاری ئیداریت هەبووە هەم پێڕاگەیشتن بە وەزعی بنەماڵەکانت هەبوو. بەڵام دیتمان کە هەم ئەوانەی ئەندامانی حیزب بەگشتی لایەنگرانی حیزب و هەروەها و بگرە دۆستان و خۆشەویستان و هاوڕێیانی حیزبی دموکرات چەند زوو هاتنە سەر خەت، چەندە بەهانە حیزبی دموکراتەوە هاتن و ئەوە وای کرد. و هەروەها ڕەن بە زۆر جاران ئێمە لە پەراکەندگی ئەوەی کە ئەندامانی حیزبمان زۆر جاداڵین بەداخۆ لە ڕۆژهەڵاتی کوردستان ناژین، زۆر پەراکەندین، ئەوە کەمی کوڕی بە کاری تەشکیلاتیمانەوە دیارە. بەڵام لێرەدا دیتمان کە هەبوونی تەشکیلاتێکی بەهێز لە دەرەوەی وڵاتیش توانی چەند زوو بێتە سەرخەت و چەندە هاوکاری هاوڕێیانمان بێ لە نێوخۆ، بۆیە ئەوە کەمترمان پێوە دیار بوو کە لەباری ئیداریەوە ئیداری حیزبی دموکرات پەکی بکەوێ، لەباری کۆمەڵایەتیەوە، لەباری پێڕاگەیشتنەوە، لەباری درسۆزیەوە، لەباری ڕوحی و ڕەوانیەوە، ئەوانەمان کەمتر پێوە دیار بوو. بەڵام حیزبی دموکراتی کوردستان دروستە هەروەک جەناب ئاماژە پێکرد ئەم موشک بارانە تەنانەت زۆر کەس بیسپوم دەشیان کوت کە لە دوای کۆماری کوردستان ئەمە ناخۆشترین بڵێنیان گەورەترین کارەساتە کە بەسەر حیزبی دموکراتی کوردستان هاتووە. بەڵام لەگەڵەوەشدا حیزبی دموکرات ئەوەندە بەتوانە و ئەوەندە بە ئەزموون بووە کە توانی زوو بێتەوە سەرپێ دەرسیەکی زۆریش وەربگرێت لەمبارەوە کە بە هەر حاڵ هەندێک پێداچوونەوەی خۆشی هەبووە کە بووە بووە هۆکارەکانی چ بوون، دەیتوانی چۆن دەیتوانی وانە بێت. بە هەر حاڵ حیزبی دموکرات ئەو توانایی هەبووە سەلماندیشی کە دەتوانێت لە ئوحدەی شتیوە بەرهاتووە و شتێکی دیکەش کە دەبێت لە چاوی بگرین، حیزبی دموکراتی کوردستان تەنیا هەر ئەندامان و لایەنگرانی خۆی نەبوون، بەڵکو 21 خەرمانانمان دیت کە پشتیوانی کردنی خەڵک و هاتنە بە هەر حاڵ بەهۆی بانگشەی ناوەندی هاوکاری سەبارەت بەمە کارەساتە دیتمان کە ئەحزابی ڕۆژهەڵاتی کوردستان، حیزبە کوردیەکانی ڕۆژهەڵاتی کوردستان جێگۆپێگی خۆیان هەیە و حیزبی دموکراتی جێگۆپێگەی تایبەتی خۆیە و بە پشتیوانی ئەو خەڵکە کە ئەو جەماوەرەی دەگەڵە حیزبی دموکرات توانی بێتەوە سەرپێ و ئیدامە بە کارەکانی خۆی بدات و وەک حیزبێکی هەمیشە لە سەرخەت لەگەڵ جەماوەر بێت. بێگومان ئەم جۆرە هێرشانە ڕەنگە دەستکەوتی تایبەتی بۆ لایەنێک یا بە گروپێکە بێت، دەستکەوتێکی بۆ کۆماری ئیسلامی هەیە، تێچووی هەیە، یعنی بە بێگومان ئەم نوعی هێرشە تێچووی گەورەی بۆ هەردوو لا هەبووە. بەڵام لێرە یا پرسیارەوە کۆماری ئیسلامی چ قازانجە لەم جۆرە هێرشانە؟ بەبڕوای من کۆماری ئیسلامی تەنیا ڕەنگ بێ لە نێو خۆیدا، یعنی ئەو نەی کە بڵێن لە نێو خۆیاندا جناح هەیە و ئەوانە، ڕەنگ بێ لە نێو خۆیدا بەگشتی و بەتایبەتی لە نێو خۆیاندا بۆ ماوەیەکی وەک ڕێکلامێک وەکو دەستکەوتێکی ڕاگەیاندن وەکو بەڕوخکێشان لە نێو جناحەکاندا ئەوەی هەبێت. دنا جمهوری ئیسلامیش هیچ دەستکەوتێکی لەوەی نەبوو، مەگەر بڵێمەوە بخۆی بەستگی بەوەیە نیەتی چ بوو بێ. ئەگەر نیەتی ئەوە بوو بێ کە بەڵێ ئەمنەوە نیشان دەدەم کە موشەکی وام هەیە بە ئەمریکا و بە ئیسرائیل و بە وڵاتانی دیکە، ڕەنگ بێ و نیەتی خۆی پێکابێت، بەستگی بەوە بخۆی چ نیەتێکی هەبوو بێت. بەڵام ئەوەی کە مەسەلەن پێی وابوو بە حیزبی دموکرات لە بەین دەچێبەوە خۆ بەوە دیتمان کەوانییە. ئەگەر پێی وابوو کە دەهێ ئیقتدار نیشان بدا لە
لەبەرچاوی دام و دەزگای نێودەوڵەتی کۆڕ و کۆمەڵی نێودەوڵەتی دیتمانکە نەخێوانە. هەرجابەکەیشی من ناڵم ئەوە بە تۆڵی حیزبی دموکرات و انقلاب و کە ساڵی دواتری تقریبا ساڵێک داتری قاسم سلێمانی لە بەغدا تێرۆر کرا و کوژرا. خوب ئەوە هەمووی ڕەنگ بێ ئێمە بە تۆڵەی وەی نەبێ ڕاستەوخۆ، بەڵام دیتمان نەکە قازانجی لێ نەکرد، زەرەریشی کرد. و ئێستاش وەزعی ئێران دەبینین لە ناوچەکەدا، بۆیە جمهوری ئیسلامی هیچ قازانجێکی لەوەی نەکرد. و تەبیعی شەرۆک جەنابت باست کرد، هیچ دەستکەوتێکیش نەبووە، وەشتیواش بە دەستکەوت بۆ لایەنی کوردی دانادرێ. بەڵام پێم خۆشە لێرەدا ئیشارە بە خاڵت بکەم ئەویش ئەوەی کە ئەم کارەساتە بە نەزەری من دوو لایەنی هەبوو لەسەر بڵین ئەحزابی کوردی بەگشتی و ناوەندی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بەتایبەتی. ئەویش ئەوەی کە ئەگەر لایەنەکەی چاو لێ بکەین دیتمان کە هەماهەنگێکی باشە بوو لە نێویاندا، ئەو هەماهەنگی هەبوو، بەڵام ئەو جۆرە کە چاوەڕوان دەکرا ئەوە نەبوو. بۆیە دەتوانین بڵین کە تەقریبەن زەنگێک بوو بۆ زەنگێکی هوشیاری بوو بۆ لایەنە کوردیەکان کە لەوەی زیاتر پێویستە لە سەرخەت بن لەباری ئەمنیەتەوە، بەرنامە و پرۆژی هاوبەشیان هەبێ، لەباری بەرگریەوە بەرنامە و پرۆژەی هاوبەشیان هەبێ، لەباری دیپلۆماسی و بەرنامە و پرۆژەی هاوبەشیان هەبێ، بۆ ئەوەی کە باشتر دەربکەون لە وەختی وادا. لەلایەکی دیکەش کراوە، کار کراوە ڕاستە، کاتی خۆشی ئەو هەم ناوەند و هەم ئەحزابەکان هەموو بەدەنگەوە هاتن، بەڵام دەتوانین وەک خاڵێکی پێداچوونەوە ئەو زەنگە هوشیارە دوای و کارەساتە وەک نوختە وەرچرخانێک لە پەیوەندی و یەکێتی نێوان و بەرنامە ڕێژەی داهاتوومان بەتایبەت لەباری بەرگری و ئەمنیەتەوە لە نێو یەکدا زیاتر پێداچوونەوە بکەین. گەلێک پاس پێستان خانم، کۆمەڵێکی یەکجار زۆر لە تێکۆشەرانی دموکرات، کۆمەڵێک لە تێکۆشەرانی کە بدرێژایی 41 ساڵ خەباتی حزبی دموکراتی کوردستان لە مەیدانە بوون، عەمەلەن دژ بە ڕژیمی کۆماری ئیسلامی خەباتیان کرد. مەجموعێکی زۆر لە کادرە پێگەشت و دێگەشتەکانی حیزب لەم هێرشەدا شەید بوون بەداخەوە. حزبی دموکراتی کوردستان چۆن هەوڵی داوە بە تەڵایی یا بۆشایی ئەم شەیدانە پڕکردەوە؟ ڕاستی هەر وەک لە وەڵامی پێشووتر لا ئیشارەم پێکرد، پۆست پڕ دەبێتەوە، ڕەنگ بێ لە هەموو بوارێکەوە ئێمە نەتوانین ئەزموونی یەکێک لەو هاوڕە شەیدانە چونکە هەچ کامێکیان نێو بێنم وەگەڵ وایە کە مەسەلەن یەکیان تایبەتی تر چاولێ کردو لەوی دیکەیان، بۆیە لەسەر ئیجازەت خۆ دەپارێزم لە نێوهێنانیان، چون هەر یەکێ بە شێوەیەک توانایی خۆی هەبوو. بەڵام ئەگە وای دابنین کە مەسەلەن جێگا یەکێک لەو هاوڕێیانە پڕ بۆتۆ، تەبیعیە ئەمە ئەو کەسەمان وەکو خۆی لە هەموو بوارێکەوە ئەو شوێنەمان بۆ پڕ نابێتەوە، چونکی نێ ئەو لەوانەیە ئەزموونێکی تایبەتی هەبێ، شێوەی بەرخوردی لەگەڵ شتەکان بابەتەکە و مەسئولیەتەکەی خۆی بە جۆرێکی دیکە بووبێ. بەڵام بەخۆشیەوە حیزبی دموکراتی کوردستان کادری زۆر بەتوانای هەیە لە سەتحی ڕێبەریدا، هەی بۆ هەیەتی لە ئۆرگانەکانی دیکەدا کادری بەتوانای هەیە. و ئەو ڕێبەرانەی کە ئێمە لەدەستماندان کتابی وایان هەبووە کە ئێستا دەبینین شوێنیان گرتوونەتەوە و کارەکانیش بەباشی ڕادەپەڕێنن. بۆ نمونە مەسەلەن مەجبور دەبنیەوە بێنم، بۆ نمونە مەسەل هەر یەکێتی ژنانی دیموکراتی کوردستان دیتمان کە سکرتێری لەدەستدا، بەڵام ڕۆژ بە ڕۆژ بە وزەتر بەتواناتر بە شێوەیەکی مۆدرنتر وەکو ئەو چاوەڕوانی دەکرا کە مامۆستایەکی بە هەر حاڵ هەم نەسرین خانم حەداد کە سکرتێری پێشوو بۆ هەم سوهەیلا خانمی قادری کاتی شەید بوونی سکرتێری یەکێتی ژنان بۆ، دەبینین کە ئەو ڕێکخراوەیە ئەو دوو نەفەرەت چۆنیان ئەو ڕێکخراوەیە پەروەردە کردووە، چۆن قوتابیەکانی خۆیان پەروەردە کردووە کە توانیوێنە درێژە دەری ڕێگەیان برن لەو پەڕی مۆفەقیەتدا. ئەینەش چیش لە نێو ڕێبەری حیزبی دیموکراتدا، حیزبی دیموکراتیش کادرە بە ئەزموونانە قوتابی خۆیان هەبوو لە هەج ئۆرگان و بوارێکیدا کە کاریان کردووە. بۆیە لە ڕاستیدا هەروەکی کوتم ڕەنگ بێ نەتوانین نەمانتوانی بێت 100% ئەو هاوڕێیانە پڕکێنوو لە هەموو بوارێکەوە، بەڵام ئەو کادرە بەتوانایانە ئەو قوتابیانەی ئەو ڕێبەری شەهیدانە توانیوێنە کە بێنە ئەو مەسئولیەتە بەوەدە و بگرن و حیزبی دیموکرات
بەرەواڵی جاران ئەرکەکانی خۆی بەڕێوە بەرێت. بەڵە گەلێک سپاس. هاتوو کوێستان ڕەنگدانەوە و دەنگدانەوەی مووشک باران و هێرشی مووشکی هەفتەی خەروانن بۆ سەر بنکە و بارگاکانی حزبی دیموکراتی کوردستان لە کۆمەڵگەی نێودەوڵەتی و بەتایبەت لە ڕاگەیەنە گشتەکانی دەرەوەی وڵاتە چۆن بوو بە چ شێوەیەک بوو ئەگە بکرێت ئەو کاتە جەنابەت لە دەرەوە بیتوە نیە؟ بەڵێ، ئەو کاتە من لە دەرەوە بووم، دیارە بەرپرسیاتێکی تایبەتم دەبەشی ڕاگەیاننەوە دانەبووە، ئەمبلی شاهیدی تێکۆشان و هەوڵی هاوڕێیانی بەشی دیپلۆماسی و ڕاگەیان و تەشکیلاتی دەرەوەی حیزب هەموو و زۆر دیارە ئەو ڕاگەیانە ئەو کاتە فقط تایبەت بە حیزبی دیموکرات نەبوو، باوەی بڵم ئەو کارە ساتە سنووری حیزبی پەڕاند بوو، هەموو حیزب و ڕێکخراوەکانی دیکە هەموو ئەکسەری لایەنەکان لە هەرێمی کوردستان و بگرە لە وڵامی جەنابەتدا ئەو ڕاگەیان نەگەشتیانەی دەرەوەی وڵات. هیچ کەمتر وڵات وا هەبووە کە لە ڕۆژنامە و تلویزیۆنی خۆیدا باسی نەکات. و لەباری دیپلۆماسیشەوە ئەلبەتە دەکرێەوە بڵم هەم لەباری ڕاگەیانەوە هەم لەباری دیپلۆماسی و شاید وەک حیزبی دموکرات وەکو گەلی کورد ئینتزارێکی زیاترمان هەبوو. کە زیاتر بەدوادا چوون بکرێت هەروەکەواڵێکی یەک ڕۆژ دوو ڕۆژە نەبێت و بڕە شۆڤەی لەسەر بکرێت بلی ڕەن بێ بۆ هەمووشمان ڕوون و ئاشکرا بێت کە بە هەرحاڵ ئەو دنیای ئوروپا و دنیای دەرەوە ئەو جۆرەی کە دەبێت لەسەر مەسلەی ئاوە بەرژەوەندی خۆشی هەیە. بەڵام ئەگە بگەڕێمەوە بۆەوەی کە چ کارهایە کرا چۆن بوو ڕەنگ بێسان نەپڕژێمە سەرەوەی ئیشارە بە هەموو چالاکیەکانی کۆمیتەکان لە دەرەوەی وڵات بکەم، بەڵام لە بیرماکە لە سایتەکانی شێو بە دوکۆمەنتیش کراوە کە لە زۆر وڵاتان لە سەتحی سەرێدا سەتحی سەرێمە بەستمەوەی فەقەت لۆکاڵ نەبوو، بەڵام بگرێت تا وەزارەتی ئوموری خارجە، پارلەمانتارەکان، پارلەمانەکان دیدار و کۆبوونەوە کراوە. بۆ نمونە هەر لە وڵاتی بریتانیا لە یەکەم ڕۆژەکانیدا لەگەڵ 19 پارلمانتر دانیشتن، دوایە 22 پارلمانتار ئیمزایان کرد ئەو شتەیان بە هەر حاڵ سەرکوت کرد ئەو کارە ساتە ئەو هێرشە. پاشان هەر لەوێوە قەول درا کە ئەو بگەیەندرێتە ئۆرگانی باڵاتر ڕێکخراوەکانی دام و دەستگای بەدەسەڵاتتر و هەر لە ئەو قەولدان و ئەو پێداچوون و پێگیریانە بوو کە نیکی هیلی باڵوێزی ئەمریکا لە شوڕای ئەمنیەتی نەتەوە یەکگرتوەکان ئەم باسەی هێناگۆڕێ و پاشان هەلو دیدار و چاوپێککەوتن و بە هەر حاڵ کارە دیپلۆماسیانە بوو کە برنارد هێنری لێوی کەسایەتی بە نفوذی فەرانسەوی سەردانی قەڵایە کرد، برنارد کوشنێر وەزیری کاروباری دەرەوەی پێشووی فەرەنسا سەردانی حیزبی دیموکراتی کرد. بە هەر حاڵ هەمووی ئەوانەوە بگرێت لە وڵاتی سوێد لە سەتحی وەزارەتی ئوموری خارجە و ئەحزابە سیاسی بەدەسەڵاتەکاندا چەندین دیدار هەبووە، هەمووی ئەوانە کراون و لە کاتی خۆیدا و زۆریش لە پارلمانی ئوروپایە دیدارمان هەبووە نامە چووە. و لە هەروەکی کوتم لە ڕاگەیەنە نەگەشتەکانیشدا دەنگی داوەتەوە، بەڵام ئێمە دەزانین کە دەنگەکە هەبوو بەڵام ڕەنگدانەوەکەی چۆن بوو لە چ سەتحێکدا بوو، ئایا بەدڵی ئێمە بوو؟ ئەوە بەخۆی دەکەوێتەوە سەر بەشێکی دیکە لە یا بابەتێکی دیکە کە دەگەڕێتەوە سەر ڕەوابتی دیپلۆماسی بەگشتی و جێگە و پێگەی کورد لە دنیای دیپلۆماسی لە دەرەوەی وڵاتدا. بەڵام ئەوەی کە دەنگدانەوەی هەبوو لە ماس مێدیا و ڕەنگدانەوەی تاچە ئاستێک بۆ هەروەکی ئەرزم کردن تا گەیشتە شوڕای ئەمنیەتی نەتەوە یەکگرتوەکانیش. خاتوو کوێستان جەنە بەدەستە بەرپرسی پەیوەندی نێودەوڵەتیەکان یان نێونەتەوەییەکانی حزبی دیموکراتی کوردستانی لە دەرەوەی وڵات لە کەسی شاراوە نیە، یعنی ڕەنگە مووشک بارانی قەڵای دیموکرات دوایین کردەوەی تەرۆریستی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران بوو بێ دەی بەگەلی کورد. ئێمە چەندین پەروەندەی ڕەشی دیکەی کۆماری ئیسلامیمان لە بەدەستایە وەکو تەرۆری ڕێبەری شەهیدمان دکتۆر عەبدوڕەحمانی قاسم لولەڤیان، تەرۆری ڕێبەری شەهیدمان دکتۆر سادقی شەرەفکەندی لە ئاڵمان و بەدەیان تەرۆری دیکە لە ئەوروپا.
ما بروي جنابت بي أذوني جنابت تاش هنده دكريت إنسان لم دكومنتانا لم بلغن عمانا بوكو بلغي تاوان لدادگان يو دولتي كان دج بكوماري إسلامي إلان كالغوال بقري آيا لدهاتو إمكانية وهي حزب ديمقراطو قلي كرد لم بلغانا لسر كوماري إسلامي بكاتا معلو بيان كشتا بردادگاي شي يا ياسايشي شي نو دولتي راستەکەی ئەگەر ئیجازە بفەرمووی پێم خۆشە ئیشارەیەک بە چاوەڕوانیەکانی گەلی کورد لە حیزبی دیموکرات بە تایبەتی و ڕەنگ بە حزابی دیکەش بەگشتی بەڵام و ڕووباسی حیزبی دیموکرات و دیپلۆماسیای حیزبی دیموکرات دەکەین. ئەگەر چاو لێ بکەین کە زۆر جاری وا هەیە ئینتزارەکان ئینتزاراتەکان چاوەڕوانیەکان لەو ڕادەیەدان وەگەوەی کە مەسەلەن دەوڵەت دەگەڵ دەوڵەت معاملە بکات لە دنیای دیپلۆماسیدا، بەڵام دەزانین کە حیزبی دیموکرات دەوڵەت نیە و ئەو یاسا دیپلۆماسیەش ناگرێتەوە کە بە هەرحاڵ ئێمە ئینتزارمان هەبێ وەکو دەوڵەتێک بەرخوردمان دەگەڵ بکەن. بەداخەوە تا ئێستا کوردی ڕۆژهەڵات نەکرد حیزبی دیموکرات، بەڵام کوردی ڕۆژهەڵات تەنانەت هەرێمێکی خۆشی نییە کە بڵێین وەکو هەرێمێکدا وڵاتێکی فیدرالدا معاملەمان دەگەڵ بکەن و بەرخورد بکەن و وەرمان بگرن لەبارەی دیپلۆماسیەوە. پەزە و دیپلۆماسی تا ئێستا هەبووە یا هەیە لە ڕێگای بەشەردۆستیەوە لە ڕێگای ئینسانیەوە هەبووە و کاتی خۆشی جەنبەیەکی سیاسی زیاتری لە ئێستا هەبووە دەبێت ئەوەی قبوڵ بکەین. ئەبیش لە کاتێکدا بۆ کە من زۆر جاران بە کاتی زێڕینی دیپلۆماسی حیزبی دیموکراتی کوردستانی دادێنێ، کاتێک کە ڕێبەری شەهیدمان دکتۆر عەبدوڕەحمانی قاسملوو نەکرد دەنگی حیزبی دیموکرات و کوردی ڕۆژهەڵات بوو، بەڵکو دەنگی هەموو کورد و کوردستان بوو لە دەرەوەی وڵات. بەڵام زۆر جاری وایە بیستوومانە و ئەوەش شتێکی مێژوویە کە دەبێ مێژوو لە کاتی خۆیدا هەڵسەنگێنی بەو کات و بەو هەلومەرزی هەڵسەنگێنی. من ناڵم ئەو کات زۆر ئاسان بوو بۆ ڕێبەری شەهیدمان کە و کارانە بکە، ناممکینە ئاسان بەخاتر کە پەیامێک بگەینێ مانکا پێدەچوو تا پەیامەکەی بەنامە دەگەیشت و یا وڵامەکەی بۆ دەهاتەوە. لەو بارەیەوە مەسەڵەن ماس مێدیا ئێستا سۆشیال مێدیا و کارانی ئاسانتر کردێتەوە، بەڵام ئەگەر ئاوڕێ بخشین و بەو کاتدا کە بە هەرحاڵ ئەو دنیای شەرق و غەرب ئەو دوو جەمسەریە هەبوو، ڕەنبێ ئەگەر ئۆتۆماتیک بەلایەکدا دەکەوتی ڕەنگ بوو ئاسانتر بێ کە لایەک پشتیوانی لێ بکەن. هەرچەند پرسیار لەسەرەوە هەیە ئەرێ بەڕاستی ئەگەرمما کاتی خۆی و حیزبی دیموکرات کەوتینە یەکێک لە دیفاع لە دوو جەمسەری بەلایەکی و ئەرێ قازانجمان لێ کردیان نا، ئەوە بەحسی ئێرانی و جێگای ئێرانیە. بەڵام من پێم وابێ ئێستا لە شەرایەتی ئێستادا ئێمە ناتوانین ئەو ئینتزارەمان هەبێت کە ئەو کات دەکرا. بۆچی بۆچی شوێنە خانم، یعنی جەنابی داماژێت بە شتێکی یەکجار دۆ تایبەت کرد دکتۆر عەبدوڕەحمانی قاسملوو ڕەنگە چەند نوێنەرێکی محدود لە وڵاتانی ئەوروپایی بەدەستەوە بووە کە هاتووکاری دیپلۆماسی کردووە و لە زۆربەی زۆری کۆڕ و کۆماڵە نێو دەوڵەتیەکانی سەردەمانی خۆی دیار بووە. بەدەگمەن کۆڕ و کۆبوونەوە بکات دکتۆر عەبدوڕەحمانی قاسملوو لانیکەم لە وڵاتانی ئەوروپایی یا لە وڵاتانی سوسیالیستی تێدا بەشدار نەبێ. ئەو سەردەمانە وەکو عەرزم کردی بە مەجموعەی خەڵکی محدودەوە، یعنی مەجموعەیەک خەڵکی کەمەوە دکتۆر عەبدوڕەحمانی قاسملوو وەکو سکرتێر و ڕێبەری حیزبی دیموکراتی کوردستان. بەڵام ئێستا ئێمە یعنی لەشکرێک لە خەڵکی تێکۆشەر و کادری بەوەج و خەڵکی زانا و خوێندەوارمان لە تاراوگە هەیە لە دیاسپۆرا بەدەیان هەزار کوردی ڕۆژهەڵات و ئەندامانی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان و گەلی کورد بە گشتی بە ملیۆنان کورد لە دەرەوەات. بۆچی ئەمە ناتوانین ئێستا بگەینە ئەو ئاسرەکاری دیپلۆماسی؟ ئەو کارەکە چییە؟ بە نەزەری من دوو هۆکاری هەیە. یەکیان وڵاتانی ئەوروپایی دەگرێتەوە. کاتی خۆ هەروەکی کوتم زۆر ساغ بوون، دوو جەمسەری بوو ئەو وڵاتانە بەلایەکیدا کەوتبوون و ئەکەوتبوون و زۆر بەئاشکرا دەیانتوانی ئا یان نای بڵێن بەو خواستانەی کە تۆ هەتا و ئەوەندەی تواناشیان هەبوو ئەو کاتی جیارە بەرژەوەندی خۆیان هەر لە بەرچاو بوو، مێژوو نیشانی دەدا زۆر جار لەگەڵمان هاتوون بەڵام لەو جێگایە کە پێویستە پشتیان تێکردوین. بەڵام ئەو کات لە نێوانیشدا ئەو دوو جەمسەرێک کە هەبوو نۆ ئەک ساغبوونەوەی سیاسی و بڕیاردانیان بۆ ئاسانتر بوو، بەڵام ئێستا وڵاتەکانی جوار لەگەڵێک لە بەرژەوەندی ئابووریدان کە
ئەو پشتیوانی جاران دەکرا بە تایبەتی لێت ناکرێت ئەو لە لای وڵاتەکانی دیکە لە لایەکی دیکە ڕاستە ئەگەر ئەو دەمی ڕێبەری شەهیدمان بە تەنێ یان بە شاد یەک یا دوو هاوکار ئەو کارەی دەکرد ئێستا یەکجار زۆرین ڕەنگ بێ زۆر جاران ئەم زۆریە باش نەبێت کاگازات پرش و بڵاوێکمان پێوە دیارە کە یەک ڕەوەندی و یەک قسەی ناڕۆین ڕەنگ بێ وەکو حیزبی دموکرات و یا وەکو حیزبێک نەکرد وەک حیزبی دموکرات ڕەنگ بێ ئەحزابی دیکەش لەگەڵ ئەحزابەکان و بگرە تاکونە پارلەمانتارێک یان وەزارەتی ئوموری خارجە و ئەوانەش دانیشتن هەبێ بەڵام کە دەزانیە تۆ وەکو کورد وەکو کوردی ڕۆژهەڵات ئەو یەک گرتوویەت نییە ئەو یەک دەنگیەت نییە ئەو یەک داوایەت نییە ئەو نایە بەرژێوەندەکانی خۆی لەگەڵ ئێران کە ئەتۆ فاکتەرێکی ئاوانی ئێستا لە ئێراندا بێ بەرژێوەندەکانی خۆی بۆ تۆ وەلابنێ بۆیە من پێم وابێت ئەگەر لەوەی بپرسین باشە تا ئێستا وا بووە ئێستا ئەو وەزعەکەمان ئاوایە بە هەرحاڵ لە لای وڵاتەکانی ئوروپایی زیاتر بەرژەوەندی ئابووریان هەیە دیارە زۆریش باز لەوەی دەکەن باسی بڵین هومانیتاریە هەمان ئینسان دۆستی و دیفاع لە حقوقی بەشەر و ئەوانە بەڵام دیفاع لە حقوقی بەشەر بۆ ئێمەی حیزبی دموکرات و بۆ ئێمەی کوردی ڕۆژهەڵات بە تەنێ کافی نییە چونەمە داوای مافی خۆمان دەکەین باسی ڕزگاری نەتەوەیە و بە پێی قانونی بە هەرحاڵ بە پێی ئەو قانون و عرفانەی کە لە جارنامەکانیشدا هەیە وەکو میلە تۆ حەقی خۆت داوای مافی خۆت بکەیت پەزەمە ئەو پشتیوانیمان دەوێ بەڵام تا ئێستا ئاوە جێ نەکەوتووە بە بڕوای من بۆ ئەوەی کە ئەو بەشە دیپلۆماسیە ئەو کوردە بتوانێت وەکو جاران یەکدەنگ بێت وەکو جاران جێگە و پێگەیەکی تایبەتی هەبێت من لەو بڕوایە دەم کە دەبێت گۆڕانکارێک بەسەر شێوەی کاری دیپلۆماسیمان دابێنین بەڵام پێش ئەوەی ئەم گۆڕانکاریە بکەین لەو شێوە کلاسیکە دەربچین من پێم وابێ کە کورد دەبێت یەکگرتووی خۆی هەبێ کوردی ڕۆژهەڵات دەبێت یەکدەنگ بێ هەروەکی گوتم لە چوارچێوەی حیزبی دموکراتدا ڕەنگ بێ من سیستمی دیپلۆماسی خۆم بگۆڕم ڕەنگ بێ من لەگەڵ دانیشتنەکان تاڕادەیەک بچم بەڵام کاتێک ئێمە ئەم یەکگرتوویەمان نەبێ ئەم یەکدەنگیەمان نەبێ و نەبین بەو فاکتەرە جێکەوتووی نێو ئێران و لایەنێکی قەزیەکە لە ئێران و ئێرانیش بە هەرحاڵ لە نێو خۆیدا ئێستا ئەو وەزعی بۆ پێک نەهاتەوە یا ئێعتراف بە کێشەی کورناکات بۆیە ڕەنگ بە ئێستا ئەمەلایەکی ئەو قەزیە نەبین بۆ وڵاتانش پەزەمە دەبێت لە لای خۆمان و ئاڵوگۆڕی بکەین هاوکار لەگەڵ ئەو ئاڵوگۆڕ بەسەر سیستمەکانماندا بۆەوەی کە بتوانین ئەو جۆرەی کە تۆ باس دەکەی و خەڵک ئینتزاری هەیە زیاتر بتوانین جێ خۆمان بکەینەوە بەڵام سەبارەت بەو تێرۆرانە سەبارەت بە کەیسانە کە ئاوە وە دواکەوتوون یان بە هەرحاڵ هەرچەی وە دووشی دەکەوین وڵامێکی ئەوتۆنیە من پێم وابێ ئەمە لە ئایەندەدا هیچ کات ئەوە ڕەنگە درەنگ بووبێ درەنگیشە بەڵام هیچ کات ئەوە نیە کە ئێمە پشتگوێ بخەین نە حیزبی دیموکرات پشتگوێی دەخا نە خەڵکی کورد پشتگوێی دەخا دەبینی دوای چەندین ساڵ جەنگی جیهانی دووەم یا فلان شەڕ لە باڵەکانەکان لە وڵاتەکانی باڵکان دەبینی دادگا هەبووە خەڵک مەحکوم کراوە بە زیندان بە ئێدام ئەگەل لە حیاتیشدا نەبوو بێ حکمی دراوەت هەیە بۆیە ئەو کەیسانە ڕەنگ بێ درەنگ بووبن بەڵام قەت کۆن نابن و حتما پێگیریان دەکرێت وەلی ئێمە دەبێ بۆ خۆمان ئەم جێکەوتوێنی خۆمان و ئەم یەکگرتوێنی خۆمان هەبێ بۆ کە بۆ دوای ئەو هەموو پەروەندەی تێرۆر سیاسییانە لەلایەن جمهوری ئیسلامیەوە لە نێوخۆ لە دەرەوەی وڵات ڕابکەین بەڵێ بەڵێ گەلێک سوپاس خاتو شوستان پێشتری ئاماژێت بە کمیتی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران کرد لە ناوخۆی کوردستان حیزبەکان زۆر جار پێکەوە دادەنیشن بۆ بەیاننامە بۆ ئاڵوگۆڕی زانیاری سەربازی سیاسی بۆ بڕیاردان لەسەر هێندێک ڕووداو پێکەوە کۆ دەبنەوە تا چەندە ئەم حیزبانەیە ناوەندی هاوکاری توانیوێتی ئەم ئەزبوونەی خۆی ئەم کردەوە عملیەی بگوازێتەوە بۆ بواری دیپلۆماسیە دەرەوەی وڵات یعنی جەنە بدە کوبەرپرسی دیپلۆماسی حیزبی دیموکراتی کوردستانە دەرەوەی وڵات لەگەڵ هاوتاکانی خۆتا لە حیزبەکانی دیکە هەوڵتدا و کمیتێ دروستکەن بۆ ئەم ئەرکی کە ئێستا باسمان کرد بۆ ئەوەی کە ئێمە بتوانین ببینە فاکتەر ببینە دەنگێکی یەکگرتوو هەموو پێکەوە ببینە نوێنەریگەری لە ڕۆژهەڵاتی کوردستان
پرسیارێکی زۆر جوانە. دیارە ئەمە لە پرۆژەی کاری ناوەندی هاوکاری حیزبە کوردستانیەکان هەیە، و ئەگەر بڵام من بۆ خۆم لەگەڵیان دانیشتووم ناتایستانە بۆ، بەڵام دەزانم ئەم بابەتە بە چەندین جار تاوتۆ کراوە و لە بەشی کوردستانیەکان لە ئوروپا کە بەشێکی دیکە لە بەشی پەیوەندیەکانی ئێمەیە لە دەرەوە، تایستان دانیشتنە هەبووە، ئەم دانیشتنانە کراون، بۆیە لە بەرنامەدایە و هیوادارم بە زووترین کاتیش ئەوە بگاتە ئاستی دیپلۆماسی ڕووبە دەرەوەش. بەڵام وەکی بڵین کە بە هەر حاڵ ئەم بەحسە بووە و ئیدامەشی دەبێت و بە دڵنیاییشەوە بە نەتیجە دەگات. بە گەلێک سوپاس. کوێستا خانم، حیزبی دیموکراتی کوردستان 75 ساڵ تەمەنی خۆی بەڕێکرد. مێژووم حیزبە پڕە لە کەوتن و هەستان لە کارەساز لە سەرکەوتن لە بەرهەمی و دەستکەوتی گەورە بۆ گەلی کورد. داری پڕ بەهرە و پڕ بەرهەمی حیزبی دیموکراتی کوردستان چەندین جیل و بەرەی جیاوازی پێشکەش بە شۆڕش و بە خەبات و بە بدوتنەوەی ڕزگاری خواردنەی گەلی کورد کردووە. پێم خۆشە پرسیارە ئاڕاستە جەنابەت بکەم وەک کەسێک کە ئێستا لە ڕیتی ڕێبەری حیزبی دیموکراتی کوردستان دایت و ڕەنگە لە جیلی سەردەمی حیزبی دیموکراتی کوردستان کە لە بەتن و لە ناو باوەشی و حیزبە گەورە بووی جەناب لەو ڕێزا ئەژمەر بکریت. تا چەندە ئومێد بەوە هەیە کە جیری داهاتوونەوەی نوێی پێگەشتووی حیزبی دیموکراتی کوردستان کە بە دڵنیایی و نەوەیەکی تێگەشتووشە نەوەیەکی خوێندەوارە بتوانێت قەرەبووی ڕابردووی پڕ هەوراد و نشێ و پڕکەوتن و هەستانەوەی حیزبی دیموکراتی کوردستان بکات. من لەو بڕوایەدام، ئەوڵ باوە بڵێن کە حیزبی دیموکرات حیزبێکی زیندووە و 75 ساڵ ڕەنگ بە لەباری سیاسیەوە مەودایەکی توزانم لەو جێگە و پێگە و هەڵکەوتەی ئێمە وەکو خاوەرمیانە وەکو لەگەڵ شەڕکردن لەگەڵ چوار بەدەسەڵاتدار حکوومەتی بەدەسەڵاتدار و دیکتاتۆر لەو ڕەنگە 75 ساڵ بە وڵاتێکی ئوروپایی خەباتێک دزوتنەوەیەکی لە دەرەوەی خاوەرمیانە زۆر زۆر بێ. بەڵام ئێمە دەزانین، ئێمە وەکو کورد دەزانین کە حیزبی دیموکرات خاوەن چ خەباتێک و باگراوندێکە. لەگەڵ ئەوەشدا حیزبێکی زیندووە. ملاحظە بفەرموو کە ئەتۆ کەسایەتی لەگەڵەکە نزیک بە 80-70 ساڵە و 80 کادری جێکەوتوویە، هەتە تازە پێدەگا ئەندامەتەیە کە بە هەر حاڵ تازە دەبێتە حیزبی و مرتەبیش ئەو نەسلە هەروەک بە خۆت باست کرد نەسل بە دوو نەسلدا ئیدامە بەو خەباتە دەدەن تا دەگەینە ئامانج. هەر نەسلەی بە بڕوای من ئەرکێکی دەکەوێتە سەرشان بە پێی ئەو موقعیەتەی کە تێیدا ئازاد. مەسەنگەر چاو لە ئەرکەکانی کاتی بینی کۆمار هەتاوە کونی ئینقلاب بکەین بە پێی هەلومەرد شێوە ئەرکێکیان ڕادەپەڕاند، شێوە بۆچوونێکە بوو بە پێی ئەو هەلومەرجە، سیاسەتیان بە پێی ئەو هەلومەرجە دەکرد. بۆیە من پێم وابێ نەسلی داهاتوو ئەو چاوەڕوانی لێ دەکرێت کە مێژوو فەرامۆشنەکە باگراوندی مێژوو حیزبی دیموکرات دەگەڵ خۆی بێنێ، بەڵام بەپێی ڕۆژ بەپێی هەڵسەنگاندنی سیاسەت، چونکی نێ بە مەعنای واقع حیزبی دیموکراتی کوردستان لەباری سیاسیەوە مێژوویەکی پڕ لە سەروەری هەیە و هیوادارم نەسلی داهاتوو ئەم مێژوویە بپارێزێ بە هەڵسەنگاندن و بە ڕۆژ بتوانێت کارەکان ئیدامە بدات. بەڵام هەروەک خۆت ئیشارەت پێفەرموو، دنیا لە پێشکەوتندا لەباری تەکنۆلۆژیەوە و لەباری خوێندن و خۆپێگەیاندنەوە، بۆیە ئەو نەسلە بەپێی ئەو هەلومەرجە بەپێی ئەو مۆدێرن بوونە ئەو چاوەڕوانەی لەدەکرێت. ڕەنگ بێ ئەو چاوەڕوانەی کاتی خۆی لە کادرەکانی کە ئێستا نزیک بە 60 ساڵ و 70 ساڵ و ئەوە نەکرێت کە تۆ لەگەڵ ئەو دنیا تەکنۆلۆژیە بەخۆشیەوە کە هەمانە زۆریش ئابدەیتە بە ڕۆژە، بەڵام ڕەنگ بێ ئەو ئینتزارێ لە نەسلی ئێستای ئێمە و لە نەسلی دوای ئێمە دەکرێت، نەتوانین ئەو ئینتزارەمان ئەمڕۆی لەوان هەبێ لەباری کاربوردەوە لەباری تەکنۆلۆژیەوە. بەڵام لە ئەزموون و شێوەی سیاسەتکردنی وان و ئەمڕۆیی
بەکارهێنانی ئەم پارامترانی کە لە دەستدان بۆ بەرەو پێشبرنی خەبات ئەم چاوەڕوانیە لەو نەسلی داهاتوو دەکرێت و بە نظری من هەر بە کوتم هەر نەسلی ئەرکێکی تایبەت دەکەوێتە سەرشانی چاوەڕوانێکی تایبەتی لە دەکرێت، بەڵام لەو بڕوایشدا چون بە هەر حاڵ ئەگەر جاران لە یەک ڕشتەدا لە یەک شێوەکاردا لە یەک پسپۆریدا کەسێک یان دوو کەسمان هەبوو، ئێستا بەدەیانمان هەیە. بۆیە ڕەنگ بێ لە نێو خودی ئەحزاب و لە نێو خودی ئەندامان و لە نێو خەڵکی کوردیشدا ئەم ڕقابەتە مسبەتە کاری هەبێ کە هیوادارم بە شێوەیەکی مسبەت کەڵکی لێوە بگیرێت و تا ڕادەیەکی ڕەنگ بێ کارکردنیش سەخت بێت، بەڵام لەگەڵ ئەوەیدا ئەم چاوەڕوانیان لێدەکرێت. بەڵێ، گەلێک سپاس. خەت وێستان وەکو دوایین پرسیار پێم خۆشە پرسیاری بەسەر دوو خاتوونی شەهید لە هاوڵانی شەهیدمان کە ئەندامی ڕێبەری حیزبی دیموکراتی کوردستان بوون و لە موشکبارانی حەزی خەرمانەندا شەهید بوون، خاتوو نەسرین حەداد و خاتوو سوهەیلا قەدری. جەنابت بەپێی تەمەنت و بەپێی بوونت لە بەدرێژای 41 ساڵ خەباتی ئاشکرای حیزبی دیموکراتی کوردستان لە ڕێزەکانی حیزب بابووی، ئەو دوو خاتوونە یەکیان هاوڵات و یەکیان مامۆستات بوون. ئەگە بکرێت بەرحاڵ هەندێک باسمان لەو دوو ئازیزە بۆ بکەیت. ڕاستە لەگەڵەوەی کە شەهیدەکان بە پیا و بە ژنەوە هیچ فەرقێکیان نییە، هەموو جێگە و پێگەی خۆیان هەیە و هەمووشیان زۆر ئازیز و دۆستی نزیک و هاوڕێی نزیک بوون. بەڵام لەسەر پرسیاری جەناب توڵامی جەنابەت نەسرین خانمی حەداد کاتێک کە هاتە نێو حیزبی دیموکرات مامەستا بوو، دەورەی مامەستایەتی بۆ خۆی تەواو کردبوو کە لەگەڵ بنەماڵە شۆڕژێرەکەی کە بنەماڵەیەکی شۆڕژێری ناوچەی سەردەشت ناسراو و هەروەها دەرە لە ڕاستیدا من ئەو بنەماڵێم بە سێ بنەماڵێ دەزانی، بنەماڵی حەداد، حەکیمزادە و حەسەنپور، کە هەر لە سەرەتای منداڵیەوە بە پێوکە لەو مەتەقێ کە مەعموریەتی باب و کاری بابم لەو دەوروبەری بوو لە محیتی دەفتەری سیاسی لە مەتەقێ سەردەش، ئەم لەگەڵ ئەو بنەماڵی ئاشنا بووم. هەمیشە وەکو مامەستایەک وەکو خوشکێکی گەورە ڕوانیمەتە نەسرین خانم و زۆر زۆر خانمێکی لەسەرخۆ ئارام بە محیبەت خاکی و سۆهەیلا شارۆک بە خۆت باست کرد هاوڕێی من بووە، هاوتەمەن و پێکەوە لە قوتابخانەی شۆڕش بوون، بیرەوەری من پێکەوە زۆرە. بەڵام شتێکی کە بۆ من زۆر جالبە کاگازاد باوەوە کە لاخرە تەفاوتی سینیان هەبوو، بەڵام هەردووکیان خانمێکی زۆر مدیر بوون لە کارەکانیاندا، خانمێکی زۆر خاکی بوون، خانمێکی زۆر بە ئینەرژی بوون، چەندین مەعموریەت و بەرپرسایەتیان هەبوو، یعنی زۆر لەباری کاری و ڕوحیاتیان وەکو یەک دەچوو. بۆیە ئەوانە جێی خۆیان دەدڵی هەموو لایەکدا کردبوو، هەروەک لە پرسیارەکانی وڵامی پرسیارەکانی پێشوشدا ئاماژەم پێکرد، بە مەعنای واقعە مامۆستای باش بوون. دوای خۆشیان دەرکەوت کە ئەو کادرانە ئەو شاگردانی ئەوان پەروەردەیان کردوون چۆن توانیوانە لەسەر پێی خۆیان ڕابوەستن زۆر بەدڵەوە بە ئینەرژیەوە وەکو ئەوان ئیدامە بە کارەکانیان بدەن. بیرەوەریان زۆرە، شاید باوەڕ نەکەن، بەڵام ئێستاش بۆم سەختە باوەڕ بکەم کە لە ژیاندا نەماون. بەدڵ بیریان دەکەم و هەوڵیش دەدەم کە درێژە دەری ڕێگای هەموو شەهیدان بم و پەیمانیان لەگەڵ نۆ دەکەمەوە. هەلێرشەوە سڵاو بۆ ڕوحی پاکی هەموو شەهیدانی حەفدەی خەرمانان و شەهیدانی کوردستان دەگەن. بەڵێ، گەلێک سپاس بۆەوەی کاتی بەنرخی خۆت بۆ ئێمە دیاری کرد. سپاس بۆ ئێمەش. بینەرانی یادت و خۆشەویستی کوردکانەڵ لێرەدا گەشتینە کۆتایی بەنامەیەکی دیکەی دیالۆک بە ئیمان بە سەرکەوتنی بزوتنەوەی ڕەویاری خوازانی گەلی کورد و ڕوخانی ڕژیمی کۆنەپەرستی کۆمەلی ئیسلامی و ئەستاننەوەی تۆڵی شەهیدەکانمان کاتوساتێکی خۆش بۆ ئێوە بە ئاوا دەخوازیم. ژیان خۆش و خەوات بەردەوام.